من پێت ئەڵێم چی، یاریزانم بیرە سەعاتی شەو لە لایڤایە، یاریزانم گرۆ لە کافتریایە سەعات 2ی شەو. مامۆستا باسی شەکمە بەڵگەوە لامە بە بەڵگەوە پێت ئەڵێم چی. دۆڕانی نەورۆز لەم یارەدا بۆ چیە گەڕنەوە؟ بەڵێ من وەکو هاندەرێکی نەورۆز لە کەلار هاتووم، ئەم وەرزە زۆربەی یاریەکانی هاتووم بۆ یاریگای خۆی. ئمڕۆ زۆربەی هاندەران گلەیی ئەوەیان کرد وەلی کەریم یاری وە حەمە ئیتۆ و مارەدۆنە نەکردووە، لە کاتێکا وتوویەتی پێکانی هەیە، بەڵام دوێنێ ڕاهێنانیان ئەنجام داوە. بەڵێ ئەمڕۆ نەورۆزیش لە ئاستی خۆیانەوە بەڕاستی بە ڕۆحێتی بردنەوە یاریان نەکرد. تۆ وەکو هاندەرێکی نەورۆز لە ئاستی یانەکە ڕازی لەم یاریدا؟ سەرەتا بەخێراترین کاڵەکەتان ئەکەم. من وەکو ڕەوەند ئەحمەد دەستەی هاندەرانی نەورۆز کە چەند ساڵ لەگەڵیان لەگەڵ چەند ساڵ لەگەڵیان یانی نەورۆزام، بەڕاستی زۆر عەیبەیە بۆ ڕایانەر لە یاری دێربیە کە عقوبەی دوو یاریزان بات، کە عقوبەی دوو یاریزان بات لەم یاری یاریان پێ نەکات. ئەمە یەک. ئەو جاکان تەرخەمی یاریزانەکان، یاریزانی بینیوە سەعاتی شەو لە لایڤی تیکتۆکا بێت پێش یاریەکە، سەعاتی شەو لە لایڤی تیکتۆکا، سەعاتی شەو بە بەڵگەوە لامە بە بەڵگەوە. تکایە، تکایە، تکایە بە دەنگ من، تکایە. من پێت ئەڵێم مامۆستا، لە کوێ بینیوتە؟ مامۆستا، لە کوێ بینیوتە دوێنێ بێت تەمرین حەمەی تۆ مەڕەدۆنا تەمرین نەکەن، ئەمڕۆ ئەڵێن مصابین؟ لە چێ مصابن؟ لە خەوا مصابە بن؟ ها، لە خەوا مصابە بن؟ لە خەوا مصابە بن؟ بەس پێم گێنە، نازانم لە کوێ مصابە بن، لە خەوا. پێت وایە یاریەکانی داهاتوودا نەورۆز سەرکەوتن بەدەست بێنێت؟ من چی بکا بۆی سەرکەوتن بەدەست بێنێت؟ ئەزانین چییە؟ وەلی کەریم ئەمە سپاسیەکەن. ئێمە بێوەفانین بەرامبەر وەلی کەریم، ئێمە بێوەفانین کە ئەو سەری خستین بۆ خولی نایابی عێراق، بەڵام پێی نەماوە، هیچ پێی نەماوە. با بڕوە، با بڕوە، با بڕوە. ئەم چەلەکە ڕێزما یاریزانەکان بە ڕۆحەت یاری ناکەن، پارە وەرەگرن و تەواو، بە ڕۆحەت یاری ناکەن، یاریزان بە ڕۆحەت یاری ناکەن، بڕوا بکە. پێت وایە هۆکاری سەرەکی ڕاهێنەرە کە نەورۆز بۆ ئەنجامە گەشتووە؟ من ناڵم ڕایانەر هەمووی، لە سایە 50 50 ڕایانەر، 50 یاریزان. من پێت ئەڵێم چی، یاریزانم بیرە سەعاتی شەو لە لایڤایە، یاریزان گرۆ لە کافتریایە سەعات 2ی شەو. مامۆستا باسی شەکمە بەڵگەوە لامە بە بەڵگەوە پێت ئەڵێم چی. تەواو، ئەو تیپە فاشل بووە، فاشل، ئەو تیپە فاشل بووە، فاشل. پێت ئەڵێم تیپە فاشل بووە. من پێت ئەڵێم چی، دوێنێ حەمەی تۆ مەڕەدۆنە تەمرینیان کردووە، حەمەی تۆ مەڕەدۆنە تەمرینیان کردووە، ئەمڕۆ مستابین. کاکە برام، لە کوێ مستاب بن؟ لە خەوا مستاب بن؟ کاکە، کاکە، لە خەوا مستاب بن؟ تشیڵی لە خزمەتانە.